امجري درناك بين قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان امجري درناك بين چندان ببين الظلم وزور لول بيشر خاجي هاني قهل الجيرن قهل الجور قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان امجري درناك بين چندان ببين الظلم وزور لول بيشر خاجي هاني قهل الجيرن قهل الجور کاری دنیتم بدور گلی شورش بان گلی شورش گر گلی شورش بان سکرتێری یەکێتی لاوان لەسەر سنوورەکانی کوردستانی ڕۆژهەڵات لەگەڵ ئەندامانی لاوان کۆبوویەوە بە مەبەستی لە نزیکەوە بەسەرکردنەوەی ئەندامانی کومیتەی کێلەشینی یەکێتی لاوان لەسەر سنوورەکانی کوردستانی ڕۆژهەڵات ڕێزبەری 2716 کوردی هەیئەتێکی یەکێتی لاوان بە سەرپەرستی سکرتێری گشتی لاوان سەردانی هێزی تایبەتی حەتکای کرد و لەگەڵ بەشێک لە ئەندامانی پۆلەکانی لاوان لە کومیتەی کێلەشین کۆبوویەوە. دەستپێکی کۆبوونەوەکان بە ڕێزگرتن لە گیانی پاکی سەرجەم شەهیدانی کورد و کوردستان و شەهیدانی ڕاسانی ڕۆژهەڵات بە تایبەت شەهیدانی ئەم دوایانەی یەکێتی لاوان دەستی پێکرد. سکرتێری یەکێتی لاوان لە چەند کۆبوونەوەیەکدا لەگەڵ بەشێک لە پۆلەکانی لاوان لە چەند ناوچەی سەرسنوورەکانی ڕۆژهەڵات پرسی ڕاسانی ڕۆژهەڵات و پرۆژەی گرێدانی خەباتی شار و شاخ و ئەرکی لاوان لەو پەیوەندیەدا بۆ ئامادەبووانشی کردەوە. جەلال ڕەوانگەرد هەوڵیدا لە کۆبوونەوەکان لەسەر هەر کام لەم دەستەواژانە گرێدانی خەباتی شار و شاخ، ڕاسانی نوێی ڕۆژهەڵات، پرسی ڕۆژهەڵاتی نوێ، خەباتی نەرم، کاریگەریەکانی ڕاگەیاندن، شەڕی ڕەوانی شی بکاتەوە و باسەکەیان لەسەر ئەم تەوەرانە پێشکەش بە ئەندامانی یەکێتی لاوان لەسەر سنوورەکانی ڕۆژهەڵات کرد. سکرتێری یەکێتی لاوان ڕوونی کردەوە کە سیاسەتی سەربەخۆیی بڕیاردان لە حیزبی دموکرات ئەسڵێکی نەهادی نەکرا و حزوری پێشمەرگەکانی دموکرات لەسەر سنوورەکانی ڕۆژهەڵات و چوونەوە بۆ ناوخۆی وڵات لەسەر خواستی بەدەنێ حیزبی دموکراتە و وەک پرۆژەیەکی ستراتیژیک درێژە بە بەرەو پێشبردنێک گرێدانی خەباتی شار و شاخ دەدات و هیچ هێز و لایەنێک ناتوانێت پاشەکشە بە سیاسەتی سەربەخۆیی بڕیاردانی حیزبی دموکرات بکات. هەروەها سکرتێری یەکێتی لاوان ئاماژە بەوەدا کە حزوری بەردەوام لەسەر سنوورەکانی ڕۆژهەڵات و ناوخۆی کوردستانی ڕۆژهەڵات پرۆژەیەکی درێژخایەنە و دموکرات بەردەوامە لە درێژەدان بە خەباتی نوێ ڕاسانی ڕۆژهەڵات. پاگەزبوونەوە لەم پرۆژەیە هێڵی سوورە لە حیزبی دموکرات. بەشەکەی دیکەش کاکسامانی سەید ئەحمەدی ئەوانە نوێنەری لاوان وە کومیتەیەکیشمان هەیە لێرە کومیتەی کێلەشین. لە بڕگەیەکی دیکەی باسەکەی جەلال ڕەوانگەرد حزوری ڕاستەوخۆی پێشمەرگەکانی حیزبی دموکرات و ئەندامانی یەکێتی لاوان لە ناوخۆی کوردستانی ڕۆژهەڵات لەلایەن یەکێتی لاوانەوە بەرز نێرخێنرا و داوا لەسەر جەملاوانی ڕۆژهەڵات کرا کە هاوکار و پشتیوانی هێزی پێشمەرگە بن. هەروەها بە پێویستبوونی خۆیان بە ڕێزەکانی دموکراتەوە ببنە بەشێک لە پرۆژەی ڕاسانی نوێی ڕۆژهەڵات.
جێگای ئاماژەیە هەر لەو سەردانەدا وەفتی لاوان چەند جەولەیەکی نیزامیان بەسەر سنوورەکانی ڕۆژهەڵاتدا کرد. ڕیزی تێکۆشانە خۆزگەی مێژینەی گەلمانە ئەم یەک ڕیزی تێکۆشانە خۆزگەی مێژینەی گەلمانە دڵکۆنێکە لە ڕیزتەن هەڵقوڵای نێو بۆتەی ئازار و ژانە ئەم سۆزە جۆشی ویژدانە نێڵەی ئاتەشگای کوردانە ئەم سۆزە جۆشی ویژدانە نێڵەی ئاتەشگای کوردانە نعرەتەی جانبازی گەلا بۆ ڕزگای ئاهەنگی قوربانی دانا ڕاستانەوەش کە لە ڕۆژهەڵاتی کوردستان ڕوویداوە دیارە گۆڕینی شتێکە گۆڕینی شتێکە کە چەند ساڵە بەسەر ئەو کۆمەڵگایەدا زاڵ بوو باس لە گۆڕینی ئەو شتەکەین هەروەکو پێشتریش باسم کرد لاوەکە ئازاترە بۆ ئەو کارەکە دیکە هەم لە باری فکریەکەی و هەم لە باری بڵێن جەستەیی و حزوری و مەیدانیەکەیەوە ئەو شتانەی کە بە بڵێن یەکێتی لاوان دەکرێت دیارە ڕێکخراوێکی سنفی سیاسی دموکراتیکەوە ناتوانین مەسەڵەن چاوەڕێ ئەوەمانە هەبێت کە هێزێکی چەکدار سەربەخۆ خۆی بنێرێتەوە یا ئەمەلیاتێک بکە ئەوە نە بەڵام ئەتوانێ پشتیوانی بکە ئەتوانێ وەکو ساپۆرتی پێشمەرگەدا چ لە باری مادیەوە بێت چ لە بواری تەبلیغیەوە بێت چ لە بواری معنەوی و لە بواری هەر کارێکی تر بێ ئەوەی بەڕاستی ئەرکە لەسەر چ لاو چی یەکێتی لاوە